یوسف لەگەڵ ئاوژینەکەی هاتوون یەکەم وێنەی چوونە نێوژیانی هاوسەرگیریان لەسەر ئەو جۆگە ئەودێریە تۆمار بکەن کە سنووری ئێران و عێراقی جیا کردووەتەوە. ئێستا خەڵکێکی زۆر سەردانی دەکەن بۆ دەستنشانکردن هاتوین هاتین من لە سنووری ئێرانم ئەم لە سنووری عێراقە هاتوین بۆ هەندێک ڕەسمشتی جوان بگرین ڕۆژێکی هاتوین بۆ تایبەتە بۆ ئێمە هاتوین ڕەسم لێرە بگرین. لە نێوان ئەم سنوورەدا چەندین ژن و پیاو هەن لە هەردوو وڵاتەوە بەژێوی ژیانی خۆیان بە دروستکردنی خواردنە کوردەواریەکان و بە دانانی چاخانە و فرۆشتنی بەرهەمی ناوباخەکانیان دابین دەکەن. ئیستا ئەمە بیارەیە لای جۆگەکە ئێران و عێراقین. ئێمە ئاخر دوکانی عێراقین. اینجا ئەوەتاوە ئەو خەڵکەش لێی بپرسەوە تا و عەرەبانامویان لە بەغدا دەوێن بۆ لایەمە بۆ کوبە و یاپراخ و ئەم شتانە کە دروستیەکەین. ئەم ناوچە گەشتیاریە دەکەوێتە ناحی بیارە لە ناوچەی هەورامان. ڕۆژانە سەدان گەشتیار بۆ بەسەربردنی کاتێکی خۆش و خواردن و خواردنەوە کوردەواریەکان سەردانی دەکەن. مەسەلەی سنوور لە بینی عێراق و ئێرانە بە تایبەتی هەورامان هەر سنوورێکی کاڵ بە خۆی لە ئەسڵا ئێستاش هەر کاڵە، چونکە زیاتر پەیوەندی کۆمەڵایەتیمان زۆر زۆر بەهێزە لەگەڵ هەورامانی ئەم دیویش و ئەو دیویش. طبعا اني واهلي جايين من بغداد الحج لبغداد وهاتم بو سليماني ولوي شو بو امنا وچ سنوري عراق ايران ليره خواردني زور خوشي لي وكشو هوا كيف يعني الشمال طبعا وشفت بمره هورامان شوار فصلي بهشت وشويني شي گشتياري چاك لا ناوچكا جام ناوچيش ناوچي بياري لا منطقه هورامان وبناوبانگ ب شويني گشتياري چاك كاني و ئێرەش حدودی ئێران عراقە تەبان ئەو بەر هانە گەرمەڵەیە ئەم بەر بیارەیە ئێرەشەوە جۆگەی هین هەیە جۆگەیەک لێ حدودە لە بینیانە ئەو بەری ئێرانە ئەم بەری کوردستانی عراق اینجا بۆرە سەیەکەیەرمێگیاوە ئەگەرچی جۆگەکە سنووری گوندەکانی ئێران و عراقی جیا کردووەتەوە بەڵام هاوگوندیەکانی هەردوو سنوورەکە هەورامین پەیوەندی بەهێزی کۆمەڵایەتی لە نێوانیاندا هەیە و هەر کاتێک بیانەوێت یەکتری ببینن بەبێ ڤیزا دێنە سەر جۆگەکە و لەوێ پێکەوە دادەنیشن و باسوخواسەکانیان دەکەن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەورامان.